دوای 4 مانگ لە شەهیدکردنی، ئاسایشی سلێمانی دەستگیرکردنی بکوژانی نەقی محەمەد، ئەفسەری بەڕێوبەرایەتی بەرەنگاربوونەوەی توندوتیژی سلێمانی ڕاگەیاند. بەپێی لێدوانەکەی ئاسایشی سلێمانی، بکوژەکان لە دەرەوەی سلێمانی دەستگیرکراون و ئێستا لە ئاسایشی سلێمانی دەستبەسەر کراون و لێکۆڵینەوە لەگەڵیاندا دەستی پێکردووە و تۆمەتباران دانیان بە تاوانەکەیاندا ناوە. دیارە لە پێنج ڕۆژ دوایی ئەوەی کە ڕووداوەکە ڕووییا ئەو ئەرکە خرایە سەر شانی بەڕێوەبەرایەتیمان، هەر بە زووترین کات لە هەموو لایەکەوە هەوڵی جدیمان نا بۆ دۆزینەوەی ئەنجامدەرانی تاوانەکە. دیارە وەکو بەڕێزتان ئاگادارن لە ڕۆژی 4 ی 12 ی 2021 ئەم تاوانە ڕوویدا و ئێمە دوای بەدواداچوونەکانی خۆمان توانیمان کە هەوڵ بەین چەند سەرداوێک لە قەزیەکە یەکلایی بکەینەوە. خۆشبەختانە ڕۆژی 4 ی 4 ی 2021 توانیمان دوان لە تۆمەتباران دەستگیر بکەین. دوای ئەوەی کە زانیاری تەواومان لەسەر کۆکردنەوە، توانیمان بگەین بە تۆمەتباری سێیەم لە ڕۆژی 11 ی 4 ی 2022 ئەویشمان دەستگیر کرد و خۆشبەختانە ئێستا سەرجەمیان ڕووبەڕووی یاسا کراونەتەوە، وتەیان وەرگیراوە و خراونەتە بەر دەستی بەڕێز دادوەری لێکۆڵینەوە، لای دادوەری لێکۆڵینەوە دانیان بە تاوانەکەیان داناوە و ئێستا ئەو تۆمەتبارانە بە بڕیاری بەڕێز دادوەری لێکۆڵینەوەی سلێمانی بەپێی مادەی 406 بەندن و لە زیندانەکانی ئاسایشی سلێمانیان. کەسوکاری نەقیب محەمەد دەڵێن، بە دەستگیرکردنی تۆمەتباران کەمێک لە ئازارەکانیان کەم دەکات، بەڵام داوا دەکەن تۆمەتباران سزای قورس بدرێن و تەنها زیندانیکردنیان نەبێت. هیوادارم هەر ئاوا یعنی وەکو چۆن ئێستا من دەدوێنەوە کە ئەم هەواڵەمان بیستۆ زۆر زۆرمان پێخۆشە، ئەنجا هیوادارم لە حکومەت ئەو تاوانبارانە لە ژوورەوە قەڵەو نەکا، بە سزای خۆیان بگەێنن، توندترین سزایان بە سزاکەش کوشتن بێ، عیدامیان کەن لەبەر دەرکی سەرایە، بۆی ببێ بە پەنی هین، بە پەنی زەمانە، بۆ ئەوی دیسانەوانە هەڵنەکوتنە سەر ماڵێکی تر، جەرگی دوو ماڵی تر بسووتێنن. 4 مانگ بەر لە ئێستا، نەقی محەمەد لەگەڵ چەند کارمەندێکی بەڕێوەبەرایەتی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ژنانی سلێمانی لە کاتی جێبەجێکردنی فەرمانێکی دادوەری لەلایەن سکاڵا لەسەر لێکراوێکەوە لە بەکرەجۆ ڕووبەڕووبوونەوە ڕوودەدات، لە ئەنجامدا نەقیب محەمەد شەهید دەکرێت و دوو کارمەندی دیکەی بەڕێوەبەرایەتییەکەش بریندار دەبن. نەقیب محەمەد خاوەنی دوو منداڵە کە دواهەمینیان 3 مانگ دوای شەهیدبوونی لەدایک بووە. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.